مەکتەبی ڕێخستنی یەکێتی نیشتیمانی کوردستان گۆڕانکاری لە ئاماڵبەندەکانی یەکێتی دروست دەکات. باپی زانیاریەکان گۆڕانکاریەکان لە بەشەکانی مەڵبەندەکانی یەکێتیدا دەکرێ و گۆڕانکاریەکان ژمارەیەک لە جێگر و کارگێڕ و ئەندام مەڵبەندەکان ئەگرێتەوە. مەڵبەندی ڕێخستنی یەکێتی نیشتیمانی کوردستان لە سلێمانی لە کۆی 260 پلەداری حیزبی لە سنووری مەڵبەندەکەیاندا کە ئەنجومەنی مەڵبەندی سلێمانی پێکدێنن 13 پلەدارە بێتە بەرپرسی بەشەکانی مەڵبەند و کەمتر لە 50 پلەداری تر دەکرێنە ئەندامی بەشەکان. زیاتر لە 150 پلەداری تری مەڵبەندەکە لە دوو ئەنجومەندا کۆ دەکرێتەوە بە ناوی ئەنجومەنی ڕاوێژکاری و ئەنجومەنی پشتیوانی. بۆ مەبەستا سیڤی لە ژمارەیەک کادری پلەداری حیزبی وەرگیراوە بۆی پۆستی بەشەکان و ئەندامی بەشەکان پڕ بکەنەوە. ئەم ڕێخستنەوەی لەسەر جە مەڵبەندەکانی یەکێتی نیشتیمانی کوردستان جێبەجێکرێت بە پێی وتەی بەرپرسانی حیزبەکە بۆ کاراکردن و چالاکردنی کارە حیزبەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە. مەکتەبی ڕێخستنی یەکێتی بەردەوام دەبێت تاوەکو گۆڕانکاریەکان تەواو دەبن. یەکێتی نیشتیمانی کوردستان لە ساڵی 1975ەوە دامەزراوە. بیری چەپتەی دازاڵ بوو لە سەردەمی دامەزراندنیدا. ئێستاش حیزبەکە بیری خۆی لە سەر سۆشیاڵ دیموکرات بنیاد ناوە و بەردەوامە و حیزبێکی دەسەڵاتداری هەرێمی کوردستانە. یەکێتی بەدەرنیە لە ڕەخنەی هاوڵاتیانی هەرێمی کوردستان و داوای هێنانەدی دادپەروەری و چاکسازی لێ دەکەن بۆ ئایندەیەکی باشتر و ژیانێکی خۆشگوزەرانتر کە ئامانجی حیزبی سۆشیاڵ دیموکراتە. پرسیارەکەوەیە گۆڕانکاریەکانی مەکتەبی ڕێخستنی یەکێتی دەبێتەوەی کاراکردنەوەی یەکێتی بۆ ئەوەی چاوەڕوانیەکانی هاوڵاتیانی کوردستان لە حکوومەتی هەرێمی کوردستاندا بەدی بێنێت.